دیزاینکردنی جل بەپێی وەرزەکان، بەتایبەت لە ئێستایە کە وەرزی سەرما و ساڵەیە. ڕای هاو با بڵێن کۆمەڵێک لە هاوکارانم وەرگرتیان زۆرت لێ دێ، ئێستا بە دەمی خۆم نەبێ دەستی با نەخۆش بێت، لەبەرئەوەی کە وتیتی ئەمەیان لەگەڵی ئەگونجێ. جا خۆی ئاری زۆر گرینگە تۆ ئیتر بەپێی وەرز کڵاو بێت، کۆت بێ، بوتەکەت، هەموو ئەمانە بە جوانی ڕێک بخەی. لەبەر دیزاینەرێکمان لەگەڵە ئەمڕۆ. ئەی وایە، بۆیە بانە پێمان ئەڵێ زیاتر ئەوەی کە چۆن ڕێکخستنەکانمان ئەنجام بەین، ترێندەکانی ئەم زستانە چییە، ڕەنگە باوەکان کامانەیە، لەسەر ئەمە قسەکەین. هەر بۆیە با بڕۆینە لای بانە فەرەیدوون دیزاینەر کە لامان ئامادەیە. بانە گیان بەخێر بێی. باشی ترێندەکانی ئەم زستانی ئەمساڵ چی بوون؟ ترێندەکانی ئەمساڵ بۆ زستان بە عام گۆڕانکاریەکی زۆری هەیە لەگەڵ پارا، بۆ نمونە پار ڕەنگی زەق هەبوو لە زستانا، وتمان تێکەڵکردنی دوو ڕەنگی زەق لەگەڵ یەکا جوانە بۆ زستان، بەڵام ئەمساڵ تۆزە ڕەنگەکان هادیئتر بوونەوە، ڕەنگی زەق کەمترە، ڕەنگە زەقەکان یەکێکیان پەمەییە، پەمەیی بە هەموو تۆنەکان بە تایبەتی تۆنە تۆخەکانی زۆر ترێندە، لەگەڵ پرتقاڵی، سوور، بەڵام وەکو پار فسفۆری سەوز نابینین زۆر لە زستانا، لەگەڵ ڕەنگە ماتەکانیش بە تایبەتی و ڕەنگە زەوێیەکان کە پێی ئەڵێن earth color وەکو بێجی قاوایی ئەو ڕەنگانە. ئەوانە لەگەڵ چییە؟ بۆ نمونە ئێستا ئەم پەمەییە لەگەڵ چییە ئەگونجێ ئەو ڕەنگی قاوەییانە؟ ئێستا خۆت گونجاندنێکی زۆر جوانە بۆ کردووە ئەمە تەواوە یان شتی تریش دەتوانی بگونجێنی؟ ئەمە تەواوە بەڵام ئەم چاکێتە ئەتوانی 10 ستایل زیاتری پێ بکەی و کەسیش هەستی پێ نەکا ئێستا بۆ نمونە بۆ ستایلێکی کەشخە بۆ نمونە چونە دەرەوەیەکی شەوانەت هەیە ئەم جۆرە قوماشە کە پێ ڵێین tweed ئەم جۆرە قوماشە زۆر ترێندە ئەمساڵ لەگەڵ تەنورەی کورت ئەوانەش زۆر ترێندن ئەمەمان ڕێک خستووە لەگەڵ بلوزێکی ئاواهی کە قۆپچەدارە. ئەوانەش کورتە بەڵێ ئەو بلوزانەش زۆر مۆدێل ئێستا ئەتوانی وەکو چاکێت ئەتوانی وەکو بلوزیش بەکاری بێنی جا ئەم ڕەنگانەش هەموو کەسێک هەیبێ زۆر باشە چونکە ئەم ڕەنگانە لەگەڵ هەموو شتێکا ئەگونجێ لەگەڵ کۆتێکی قاوایی گونجاندوومانە ئەمانە چونکە ڕەنگی کاڵن. کۆتە قاوێگە ڕەنگێکی تۆخە تێکەڵمان کردوە لەگەڵی. لەو بێ ڕەنگی و بێ ڕۆحیە دەریەهێنێ. بەڵێ بۆ ستایلێکی زیاتر ها زۆر ترێندانە بتەوێ ئەتوانی ئەم کڵاوانە زیا بکەی بۆی. لە سەرکردنەکەی چۆنە بێ بە ڕێکی بێ بە خواری بێ؟ هەر بە ڕێکی ئاواهی داینێی. ئەم ستایلە ستایلێکی زۆر جوانە بۆ زستانیش جوانترە بە تایبەتی ئەم. چ کاتێک خوار ئەبێتەوە؟ خوار نابێتەوە ئەمێن. بە خواری ها سەحەر وتی بە خواری بیر لەسەری هەی یان نا؟ ئەو مۆدێلانەی سەحەر خان ئەوانە بە لاری ئەتوانی بەڵام ئەمەیان نا هەر بە ڕێکی جوانترە ئەتوانی ئەم کڵاوەی بۆ ئیزافەکەی ئەو کاتە ستایلێکی زۆر فاشنانەوە ئەبێ. بوتەکەی؟ لەگەڵ پوتە پوتیکی ئاوا تا لای ئەژنۆ ئەم پوتانەش زۆر ترێندن جا ڕەنگی ڕەشە هەبێ سپی و هەبێ ئەمانە ئەتوانی بیگونجێنی لەگەڵ زۆر شتا. دوو شت هەیە لەگەڵ یەکا بیگونجێنی لە جلوبەرگێکا یان نییە؟ بۆ نمونە ئاساییە ڕەنگەکان جیاوازی هەبێت یانی شتێک نییە بۆ نمونە بڵێی کۆتەکە لەگەڵ پوتەکەیا ئەگونجێنی چوزانم تەنورەکە لەگەڵ پوتەکە ئەوە پێشتر ئەو شتە هەبوو بەڵام ئێستا نەماوە. ئەوە نەماوە. نا نەماوە بەڵام یەک تێبینیتان ئەمەیە کە بۆ نمونە کە بتەوێ ڕەنگ تێکەڵ بکەی نابێ لە سێ ڕەنگ زیاتر تێکەڵ بکەی یانی بۆ نمونە ئێستا ئەمە قاوایی و بێجیە لەگەڵ سوورە با بڵێم نابێت لە سوور زیاتر ڕەنگێکی تر تێکەڵ کەی تەنها سێ ڕەنگ چونکە ئەگەر بوو بە چوار ڕەنگ ئەو کاتە زۆر قەڵەباڵغی ئەبێ. باش ئێستا ئەم کەمتر. ڕەنگانە کە ڕەنگی ئارامن ئەگەر تۆ چەند ڕەنگت تێکەڵ کردووە بەڵام چاویش بێزار ناکا ئەمانە کەواتە تۆ دەستت کراوەترە بۆ ڕەنگەکان دەستت کراوەترە بەڵێ بەڵام بۆ ڕەنگە زەقەکان نەخێر تەنها سێ ڕەنگ. سێ ڕەنگ کەمتر لەوە زیاتر نابێ جوان نابێ زۆر قەڵەباڵغ ئەبێتەوە. بۆ پەمەیەکە چی بوو یانی باست لەوە کرد بۆ نمونە ئەگەر ئەمە ئێستا ئەمە لەگەڵ چی و چی ئەگونجێنی بۆ نمونە؟ ئەم پەمەیە بۆ نمونە لەگەڵ ڕەنگی ڕەشا جوانە لەگەڵ ڕەنگی بێجی سپی ئەگەر بتەوێ زۆر زۆر جیاواز بی ئەتوانی لەگەڵ پەمەیەکی کاڵا بیکەی ئەو شتەش ترێندە ئەمساڵ بۆ نمونە یەک ڕەنگ بە تۆنی جیاواز بەکاربێنی بۆ نمونە پەمەیی بە سێ تۆن بەکاربێنی. برای یەک بن بەڵام هەرێکی بە ڕەنگێکی پێست. بەڵێ یان هەمان ڕەنگ لەسەرەوە بۆ خوارەوە ئەوە ئێستا یەکێکە لە مۆدێلەکانی ئەمساڵ ئێستا ئەمە ئەتوانی لەگەڵ پانتۆڵی کابۆیا بیکەی بۆ ستایلێکی casual زیاتر لەگەڵ کالەیەکی سپیا بیکەی بۆ نمونە یان ئەتوانی لەگەڵ تەنورەیەکا بیکەی. ئێستا لەگەڵ ئەو تەنورە بێجیەش ئەتوانی ئیزافەی بکەی. ئەها بەڵام بلوزەکەی ئەبێ چۆن بێت؟ بلوزەکەی سپی بێ یان ئەم بێجیەش هەر ئەتوانی بەڵام لەوە زیاتر نابێ ڕەنگێکی تر ئیزافە بکەی. باشە وەکو جانتا چی بۆ ئیختیارەکەی؟ وەکو جانتا ئەتوانین ئەگەر ستایلەکە و کەشخەکان بێ بۆ نمونە لەگەڵ پێڵاوی بەرزا کردنەوانە. بۆ میوانیەک بێت شوێنێکی وا بێ. ئەتوانی جانتایەکی بچووک بەکار بێنی ئەوانەی کە بەدەست ئەیگری ئەم ڕەنگەی لەگەڵ جوانە بەڵام ئەو کاتە ئەبێ جلەکەی ژێرەوە ڕەش بێ یان بێ جی بێ بۆی ڕەنگی زۆر تێکەڵ نەکەی لەگەڵ ئەم print ە حەیوانیانەش یەکێکە لە trend ەکان. ئەگەر بۆ ستایلێکی casual ئەتوانی لەگەڵ جانتایەک بیکەی کە شانەکەی درێژ بێ و بە cross body داینێی ئەو کاتە ستایلێکی زیاتر casual ی هەیە. باشە ئەمساڵ جا بینیمان ئەو جانتا با بڵێین ڕەسمیەکان لەگەڵ کالای شا هەر بەکار ئەهێنرا. بەڵێ ئەگونجێ ئەگەر تۆ قاتیشت لەبەر کرد چاکات و پانتۆڵ ئەتوانی کالەی لەگەڵا بکەی و جانتایەکی ئاوا بۆی تۆ موریح بی لە هەمان کاتیشا کەشخەی. و ئەگونجێ بۆ شوێنەکە و مەرجەکە و بەیەکەوە پێکاوە. بەڵێ. جا نازانم من باوەسی خۆم پەسی بووم من نازانم چۆن چۆن نیە. ئەم جۆرە print انەش بە عام print یش هەر مۆدێلە ئەم جاکێتەش ئەتوانی بە casual لەبەری کەی لەگەڵ پانتۆڵی کابۆ ئەتوانی لەگەڵ پانتۆڵی قوماشی ڕەش بیکەی ئەتوانی لەگەڵ تەنورەیەکی کورتا بیکەی ئەمەش ئەگەر بتەوێ شتێکی جیاواز بکەی ئەتوانی بلوزێکی پەمەیی یا بلوزێکی سوور بکەی پانتۆڵەکە ڕەش بێ بۆ یەک ڕەنگی جیاواز ئەتوانی دانێی. ئێستا ئەگەر من ڕێکم بخستایە بلوزێکی سپی ئەو کابۆیە لەگەڵ ئەو کالە سپیە. ئێ ئەو ستایلە ستایلێکی زۆر سادەیە و casual ە بۆ ڕۆژانە بەڵام ئەگەر تۆ بتەوێت شتێکی زۆر جیاواز بکەی ئەتوانی بلوزێکی سەوز پەمەیی دانێی تەنها بلوزەکە و بۆی جیاوازیەک بگونجێنی. ئەو پوتانەی کە ئەگەنە سەر ئەژنۆ لەگەڵ ئەمانەیە ئەکرێ لەگەڵ ئەم کۆتە بەڵێ ئەکرێ ئەگەر تۆ بەشی ژێرەوە و تەنورە بێ ئەتوانی بیکەی. یان لەگەڵ پانتۆڵی تەسکەکانیش ئەبێ تا سەر ئەژنۆی بێی. ئەگەر تۆ بلوزەکەشت ڕەنگاو ڕەنگ نەبێ ئەتوانی جانتا و پێڵاوەکە و ڕەنگێکت بکەی. ئەها ڕەنگەکە ئینجا لەوێ بەکار بهێنی. باش جا باسی مادام ئێستا هەر خەریکین trend ەکان ئەکەین ئا ئەم جۆرە قوماشەش ئەمساڵ زۆر trend ە وایە؟ بەڵێ قوماشی چەرم خۆت و قوماشی چەرم بە هەموو جۆرەکانی زۆر trend ە. ئێستا من تەنورەکەمیم کردووە لەگەڵ بلوزە. عەزی چەرم هەیە پانتۆڵی چەرم پانتۆڵی چەرم زۆر زۆر بەکاریە چونکە ئەتوانی بە casual لەبەریکی و بە بۆ کەشخەیش لەبەریکی بەڵام وەکو تەنورێکی ئاوا بۆ ڕۆژانە زۆر بەکار نایە. وەکو ڕەنگ ڕەنگەکەشی دیاری کراوە یان هەموو ڕەنگێک ئێستا ساڵانی تر تەنها ڕەنگی ڕەش چەرم بەکارمان ئەهێنا بەڵام ئێستا ڕەنگی چەرم بە هەموو ڕەنگێکەوە هەیە ئەتوانی بەکاری بێنی. بەڵێ. ئەمەش کە یەکێکی ترە لەوانەی کە من ئێستا زۆر لە قوماشی فەرووە. قوماشی فەروش ئەمساڵ زۆر هاتۆتەوە جا بە چاکەت بێ بە کۆت بێ هەیە چاکەت هەیە بەس دەستەکەی فەروە یان جانتا و پێڵاومانیش بۆ هاتووە کە فەروە piece ێکی ئاوا هەبێ لە کلینەکەتە تاکەکەتە شتێکی trend ە. لەگەڵ چی ئەیگونجێنی بۆ نمونە؟ ئەمە زیاتر بۆ ڕۆژانە من نەسیحەتی ناکەم بیکەن چونکە زۆر over ە. تۆزێ ئەگەر چونە دەرەیەکی تۆزێ ها کەشخانەوە هەبێ ئەتوانی بیکەی بەڵام بۆ ڕۆژانە بڕۆم بۆ تەلەبەی زانکۆ جوان نییە. ئەگەر شتێکی شتی تری لە لە ژێرەوە لە لەگەڵا بکا بۆ نمونە قۆڵ درێژێک بەڵێ شتێکی لەو بابەتە ئەتوانرێ وانیە؟ بەڵێ ئەتوانی بلوزێکی ملداری قۆڵ درێژ بکەی لەگەڵیا لەگەڵ پانتۆڵێکی قوماش و پێڵاوێکی بەرزە. ئەمە پانتۆڵی تەسک لەگەڵی جوانە؟ بەڵێ قوماشە تەسکەکان ها کە ڕێکن. بۆ ئەم بارز بێ زیاتر فەروەکە بارزتر بەڵێ ئەتوانی ئەمەش داخەوی و قایشێکی لەسەرەوە دانێ بۆی کەمەرت زیاتر دەرکەوێ ئەوەش ئەبێ چونکە خۆی فشە زۆر قەڵەو لەوانەیە قەڵەو دەرت بخا کەمەر قایشێکی بۆ دانێ کەمەر باریک ئەکاتەوە. باشە بەڵێ. هاوکارانم پرسیاری وا ئەکەن ئەڵێ پرسیاری ئەوەی لێ بکە بۆچی خەڵکی ئێمە لە ڕەنگە زەقەکان تۆزێک ئەترسێ یانی تێکەڵی کا بۆ بۆ خانمانیش هەر وایە من پیاوان ئەزانم هەموومان لێ ئەترسین باشە پیاوان نایکەن وایە. پیاوان بۆ نمونە ئیستا من ئەگەر هەموو ئەمەم سوور بێ و ئەمەشم سوور بێ هەر لە خۆیەوە ئەبیتە جێگەی پرسیار ئەگینا خۆ زۆر زۆر ئاساییە زۆر زۆر normal ە تۆ لەبەری. وایە ئەوە ئەگەڕێتەوە بۆ کۆمەڵگاکەمان تۆزە لەوانەیە لە وڵاتانی تر پیاوان ئەو ڕەنگانە ئەکەن بەڵام لای ئێمە نا شتێکی سەیرە هەر بۆ ئافرەتی چونکە ئەو ڕەنگە زەقانە زۆر سەرنج ڕاکێشێ کە بچی بۆ هەر شوێنێک یەکسەر سەیرت دەکرێ بۆیە لەوانەیە هەنێ کەس حەزی لێ نەبێ. وایە وە تۆزێکیش ڕێکخستنەکەی ئاسان نییە ئەبێ لێی بزانی ئەگەر نا ئەم ڕەنگانە کە ئارامترن ڕێکخستنیان ئاسانترە و لەگەڵ زۆر شتا بەکارێ شتێکمان هەیە color wheel ی پێ ئەڵێین تایەی color search ی بۆ بکەن برمە بنووسن color wheel ئەو color ە و کە بۆت دانێ وەکو تایەکی وایە ئەو ڕەنگانەی کە لە تەنیشت یەکەوە دانراون بۆ نمونە سێ ڕەنگی تەنیشت یەک ئەو ڕەنگانە لەگەڵ یەکا ئەتوانی تەنسیقی بکەی لەگەڵ ڕەنگی بەرامبەرەکەی لەگەڵ سێگۆشەیەک دروست بکە لە ناوەڕاستی ئەو چی بەر یەک کەوت ئەو سێ ڕەنگە لەگەڵ یەکا ئەگونجێ ئەوە تۆزێ ئاسانکاریە بۆ کەسانێک کە بیانەوێ. چۆن ڕەنگەکان بگونجێنن. باشە ئەم ڕەشی پولەکەدارە نازانم من لە خۆمەوە ناوەڵم نازانم ئیتر ناوی تری ئەم هەیە. قوماشە پێ ئەڵێن sequins خۆی بە ئینگلیزی. sequins باشە. بەڵێ ئەم قوماشەش بەس لە کوردی خۆمانا هاتۆتەوە. پولەکەیە وانیە؟ بەڵێ پولەکەیە. ئەمە ساڵان زۆر هەبوو بەڵام ماوەیەک نەما بەڵام ئێستا هاتۆتەوە بەڵام ئەمە بۆ ڕۆژانە بەکارنایە بۆ حەفلە و شت ئەتوانی بەکاری بێنی جا بە پێڵاویش هەیە بە جانتاش هەیە یانی مەرج نیە تۆ ئیلا جلەکە و ئەمە پولەکە بێ ئەم ستایلانەش ئەمە وەکو خۆیان وەکو عەزیە بەکارهێنێ تۆ لەگەڵ پێڵاوێکی بەرزا بیکەی ئەتوانی چاکەتەکەش بکەیتەوە بیکەی بە چاکەت لەگەڵ عەزیە یەک پارچەیش ناکرێ؟ خۆی کە دائەخرێ ئەبێ بە عەزیە ئەمە خۆی عەزیە بەڵام ئەگەر بیکەیتەوە بەڵێ. ئەگەر بیکەیتەوە ئەتوانی خۆ وەکو چاکەتیش بەکاری بێنی ئەکاتە ئەبێ بە دوو پارچە بۆ تۆ. ئەو وەختە لەگەڵ چیا ئەبێ بیگونجێنیت؟ ئەتوانی لەگەڵ تەنورەیەکی ڕەشا بیکەی و سترابێکی ڕەش یان لەگەڵ پانتۆڵی قوماشا ئەبێ یان لەگەڵ jumpsuit ە. ئەمە کە خۆی قوماشەکەی بریقە و باقی هەیە ئەبێ جانتاکەی چۆن بێت چونکە باسی ئەوەت کرد بۆ نمونە. بۆ میوانیەکی شەو شتێکی وا ئەبێت. بەڵێ کە ئەمەو کردووە تەواو تۆ هەموو بریقەداری و هەموو سەرنجەکە چوە بەلای ئەوەوە. ئەوانەی تر سادە بن جوانترە حەتا لە accessory و مەیکاپەکانیش سادە بێ لەگەڵ ئەمەیە جوانترە. باشە ئەگەڕێمەوە بۆ لای brown ەکەی کە قاوەیەکەی کە لە پشتەوە هەیە ئەو ئەوەی کە وتم عەزی یەک پارچەکە لەگەڵ ئەو کۆتەیا ناکرێ؟ با ئەکرێ چۆن ناکرێ وانیە ئەگەر بە تایبەتی ملی هەبێت. بەڵێ ئەکرێ لەگەڵ هەموو جۆرێکا ئەبێ ئەتوانی لەگەڵ شتێکی تریشا بیکەین بۆ ڕۆژانە و تەلەبەی زانکۆ پانتۆڵ پیجامەکان ئەم پیجامانە خەڵک شەرمەکا بۆ دەرەوە لەبەری کا بەڵام زۆر مریحە و زۆر کەشخەشە بیکەی لەبەر ئەتوانی ئەم پیجامەی لەبەر کەی لەگەڵ ئەم strap ە باشە strap ێکی ملدار ئەم کۆتەی لەگەڵا بکەی ئەو کاتە لەگەڵ کالایایی کەی ڕاست ئەتوانی بۆ نمونە ستایلێک ئەتوانی کڵاوێکی وەکو ئەوەی سەحەر خان دانی لەگەڵیا بەڵام ئەو کاتە بە لارینە بە ڕێکی داینەی لەگەڵ ئەم ستایڵە ستایلی casual بەڵام لەگەڵ ستایلێکی سەحەر خان لارێکە جوانترە. باشە بۆ ڕۆژەکان فەرقی هەیە ڕۆژێک باران لەگەڵ ڕۆژێک بەفر لەگەڵ ڕۆژێک ئاسایی و خۆرەتاو ڕەنگەکان ئەبێ بزانی حسابی بۆ ئەکرێ یان. ڕەنگەکان فەرق ناکا بەڵام ستایلەکان فەرق ئەکا بۆ نمونە بۆ ڕۆژی بەفر ستایلی قەمسڵەی پەفەرمان هەیە ئەوانەی کە فشن زۆر قەڵەون ئەمانە زۆر مۆدێلیەتی جا بە درێژی بێ یا بە کورتی بێ ئەمانە بۆ کاتی بەفر جوانە ئەتوانین لەگەڵ هەر پیجامەیا بیکەی هەنێ پیجامەمان هەیە لە ژێرەوە داخراوە توانی لەگەڵ پیجامەیە بکەی و لەگەڵ کالەیە و ئەتوانی ئەم کڵاوانە بەکاربێنی لەگەڵیا ئەم جۆرە قوماشەش وەکو بەتانی وایە زۆر باوی هاتووە جانتاکەشی هەیە ئەتوانی ئەمانە بەکاربێنی لەگەڵیا. لەسەری ئەکەیەوە بانە تاقی بکەیتەوە بۆی کە بزانین لەسەرکردنەکەی چۆنە. ئەمە لەسەرکردنەکەی ئاساییە هەر ئاواهی دائەنرێ ئاوا ئەتوانی ئەمەشی تۆزێ بەرز کەیتەوە بۆی ئیزعاج نەکا بەڵام ئەم ستایلە جوانە زۆر. ئەوە ڕەنگێکی تریشی ئەگەر بە کورتیش باسی. ئەمەش هەر ئەو ستایلەیە بەڵام چەرمەکەی تونەکەی ئەتوانی بە هەردوو لا لەبەری کەی. ئا بە دوو دیوە. بەڵێ گەر تۆ جلەکەو سادە بێ ئەتوانی ئەمە بەکار بێنی وەکو شتێک تێکەڵ کردنی ڕەنگەکانەکەی ئەتوانی دوو print ش یانی بۆ نمونە ئەمەو کردووە ئەم چاکەتەش ئەتوانی بکەی پێشتر ئەمان وت نابێت دوو شتی نەخشدار لەگەڵ یەکە بەڵام ئێستا ئەبێ بەڵام ئەگەر ڕەنگەکانیان نزیک بێ. ئەگەر باسێکی ئەمەشمان بە کورتی لە ماوەی دەیقەیەک بۆ دەیقەیە و نیوێک بۆ بکەی بۆ ئەوەی کە تەواو بێ. تەنورەشی. بەڵێ تەنورەکەشی هەیە. ڕاستەکەی ئەو تەنورەیە پانتۆڵ بوو خۆم کردم بە تەنورە. ئا ئەوەیە بنیام دەستی درومانی هەبێ ئا ئەوەیە. قوماشی جینس یەکێکە لەو trend انەی کە قەت ناڕوا بەڵام ئەمساڵ مۆدێلی ئەوە هاتووە لەسەرەوە تا خوارەوە هەمووی جینس بێ بۆنمە تەنورەیەکی جینس چاکەتێکی جینس و کالەیەک لەگەڵی مۆدێلی ئەوە هاتووە جا بە پانتۆڵ بێ ئەمە ستایلی ئەتوانی بە هەزاران شێوە لەبەریان بکەی هەردووکیان. ئەمساڵ پێم وابێ تۆزێکیش فش بێت واتا هەراوە گەورە بێت جوانترە. بەڵێ فشەکان جوانترە سا ئەمە کورتە و فشە ستایلێکی زۆر جوانیە لەگەڵ تەنورەکەیا بیکەی ئەتوانی strap ێکی سپی لەگەڵا بکەی لەگەڵ پوتە سپیەکە گەر بتەوێ بەرز لە پێکەی یان پوتی درێژ ئاوا وەکو ئەمانە کە ئەم ستایلەش زۆر باوی هاتووە ئەم shape ی قینە ئەمە درێژە تا سەر ئەژنۆ ئەتوانی تۆزی کورتیشی کەیتەوە خۆ گەر حەزت لێ بێ تۆزێ ئەیهێنیتە خوارەوە ستایلێکی جیاوازە یادە. کاتە تۆزێکیش بوێری ئەوێ ڕێکخستن. ئەرەوەڵا. دەستەکانت خۆش بێ بانە فەرەیدون دیزاینەر سوپاس بۆ ڕێنمایەکانت هیوادارین خانمان سوودیان لەم بابەتە وەرگرێت بۆ خانمانە تەبعەن وانیە؟ ئیشەڵا مەجالێکەش ئەڕەخسێنین بۆ پیاوان. بێگومان دووبارە دەست خۆش. زۆر زۆر سوپاستان دەکەم خۆشحاڵ بووم.